دەسەر ێزەکانی پێشمەرگە لە میحوەری گوێر و پێشمەرگە یەک شەهید بوو. جەمال مورتکە فەرماندەی میحوەری گوێری هێزەکانی پێشمەرگە بێناتی ڕاگەیاند. ئێوارەی ئەمڕۆچەك دارانی داعشێرشیان کردە سەر سەنگەرەکانی هێزی پێشمەرگە و ڕووبەڕووبنەوە ڕوویدا. جەمال مورتکە ئاماژەی بۆش کرد بۆ ئەوەی شەڕەکەوە پێشمەرگەیەک بریندار بووە. هێرشەکەی چەکدارانی داعش لە کاتێکدا لە زۆربەی ناوچەکانی هەرێم بە تایبەت لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و گەرمیان خۆپشاندان و ئاڵۆزیەکان بەردەوامن.